بە مۆزەخانە، کۆنترین ئوتێلی شاری سلێمانییە کە لە 932 بنیات نراوە. لە دوای 2006 کە شوێنەواری سلێمانی ئەم مڵکەی کڕیەوە، لە 2012 نۆژەن کرایەوە لەسەر بودجەی تایبەتی پارێزگای سلێمانی. لە 2015 کە نۆژەنەکەی تەواو بوو، ئێمە بە کتابێکی ڕەسمی وەکو ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کورد ئەم شوێنەمان وەگردووە و دوای ڕەزامەندی حکومەتی هەرێم و لایەن دەپێوەنددارەکان و بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانی و شوێنەواری هەرێم ئەم شوێنەمان کردووە بە مۆزەخانەیەکی کەلەپوری کە ئەم شتانەی لێرە نمایش کراون ئەم بابەتانە هەموو مۆرکی کوردین و یادەوەری باو باپیرانمانن کە بۆیان جێهێشتووین، ئێمەش ئاشنایان کەین بە نەوەی نوێ. ئەمە لە سیستمی وینسکۆ داخڵ بووە، ئەم شوێنە کۆنترین ئوتێلی شاری سلێمانییە، هەر بە ناوی فەرەحەوە داخڵ بووە. فەرەحش زۆر لە ماڵە کوردیەکان لە ژنە قەیمەکان ئەگەر شتێکی خۆش بوایە ئەیو ئەک بە فەرەحیت بێت، ئەمە وانای مانای ئەوە نییە فەرەحە عەرەبیەکە بێت، یعنی ئەمە فەرقی زۆرە، ئەمە بزوێنی کورتی تایە گە تۆ دیقەت بەی فەرەح یعنی مانا عەرەبیەکەی نییە. بەڵام ئێمە ئێستا کاریگەری زۆری خەڵکی ڕۆشنبیرانی خەمخۆری کەلەپورمان لەسەرە، ئاماژەی زۆر هەیە لە چەند ڕۆژنامەیەکە داوای ئەویان لێکردوین، یعنی ڕوونکردنەوەیان کردووە. ئێمەش بڕیارمان ناوە لە ئایندەیەکی نزیکە ناوی ئەم مۆزەخانەیە گۆڕین بە مۆزەخانەی کەلەپوری کورد. ئەم قورئانە پیرۆزەمان هەیە، ئەمە مێژوەکەی بۆ 250 تا 45 ساڵ لەمەوە پێشەگەڕێتەوە. خۆشبەختانە ئەمە نووسەرەکەی کوردە، بەڵام کۆمەڵێ مامۆستای ئاینی خەمخۆر و هیلاک و مانوو بۆ کەلتور و کەلەپور و دەستنووسەکانی کوردستان، بەڵام لە سا 85 پشتڕاست بۆتەوە کە موئەلیفەکەی کوردە، بن حاجی شارەزوورە پێم وابێت، بەڵام ئێستا لە مناقەشەین، بەڵام ئەوە پشتڕاست بۆتەوە کە لە کوردستانە نووسراوە، لەبەرەوە لە سەحیفەی 65ەمە، لاپەڕی 65ەم ئەم قورئانە پیرۆزە حاشەیەکی بەسەرەوەیە نووسراوی کوردیە کە لە کاتی خۆی نووسیوانەتەوە بە هێمایەکی بچووک ئەڵێن فڵان کەسی کوڕی فڵان کەس لە هەورامان لەدایک بووە. ئەمەش جێی ئومێدە کە لەم مۆزەخانەوەی ئێمە پاراستومانە. ئەم بەرچاوگەیەمان هەیە لێرە ئیشی جوولەکە کۆنەکانی شاری سلێمانیە، واتا لە سەدەی 19 دروست کراوە. عایلەی ڕەفایل هەبوون لە سلێمانی. ئەمە بەرچاوگەیەکە و هێمای داودی پێوەیە، واتە ئەستێرەی داودی پێوەیە. بەنرخترین و بەهاترین پارچە لەم مۆزەخانەیە ئەم پارچەیە ئیشی جوولەکانی شاری سلێمانیە، ڕەمزی خۆیانی پێوەیە و بۆ خەڵکی خۆیان دروست کردووە. ئەنجا ئەم بنەماڵەیە ئێستا کە ڕۆشنەتەوە بۆ ئیسرائیل لە ئورشەلیم شارێکیان دروست کردووە، یان لادێکیان ناو ناوە سلێمانی. خۆشبەختانە ئەم پارچانەی کە لێرە نمایش کراون هی هەر چوار پارچەی کوردستانی تایە، یعنی بە جێی ئومێدەوە. بۆ نمونە ئێمە دەستنووسمان هەیە لە سنەوە بەمان هاتووە، فەرشمان هەیە لە عەفرین دروست کراوە، دەستنووسیکەمان هەیە لە قامیشلۆ نووسراوە، هەمانە لە کفری، یعنی هی هەموو ناوچەکانی کوردستانمان کۆکردووەتەوە. خۆشبەختانە ئەمە سەروەریەکی گەورەیە کە میلەتەکەی ئێمەش میلەتێکی زنون، میلەتێکی ڕۆشنبیرن. ئێمەش ئەتوانین لە ڕێی ئەمەوە بە نەوەی نوێ و بە دنیای دەرەوەی بناسیێنین کە میلەتی کوردش هیچی کەمتر نییە لە میلەتەکانی کە، بەڵام بەداخەوە و دوای ئەم هەموو شەڕ و ماڵ وێرانکەریە کە ڕووی کردۆتە میلەتەکەمان نەمانتوانیوە لەم مەجالەیە. بەڵام خۆشبەختانە ئێستا زەمینە لەبارە و وڵاتی ئێمە ئارامە. ئێمە لە 2015 بڕیارمانەوە ئەم وەزەخانەیە دروست کرێت. ئەم وەزەخانەیەش نە حکومیە نە حزبیە، ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کورد لەسەر خەمخۆری کۆمەڵێک خەڵکی خەمخۆر و کەلەپور خۆشەویستی وڵاتەکەمان ئەم شوێنەمان بنیاد ناوە. لێرە بابەتێکی گرنگمان هەیە، پولەکەی شێخی نەمرە. ئەم پولە مێژوەکەی گەڕێتەوە بۆ 108 ساڵ پێش ئێستا. لە 1919 ئینگلیزەکان کە لەگەڵ شێخی نەمرا دانشن بڕیارێن دەوڵەتێکی کوردی دروستکەن بە ناوی حکومەت کوردستان جنوبی. یەکەم شت کە بۆ شێخ محمودیان دروست کرد پولێک بوو بە ناوی حکومەت کوردستان جنوبی. سێ نەوعی هەبووە ئەم پولە، یەک عانەی هەبووە، 5 عانەی هەبوو، 8 عانەی هەبووە، وەک باج و خەراج و ڕسومات بەڵگەیەکی حاشاڵنەگری دەوڵەتەکەی بەکاریێناوە کە شێخ مارفی دانساز بۆی دروست کردووە، ڕۆشتووە لە ڕووسیاوە قاڵبەکەی هێناوە، 500 ڕوپی ئەو زەمانی تێچووە. شێخی نەمر خەنجەری خەنجەرەکەی خۆی کردوێتەوە بۆ ئەم پڕۆژەی فرۆشتووە بۆی ئەمەنە خەمخۆری میلەتەکەی بۆ ئاواتی ئەوە بووە کە دەوڵەتێک دروست کرێ لە سلێمانی قەرار بوو دەوڵەتەکە دروست کرێ بە ناوی حکومەت الکوردستانی جنوبی. حکومەتی هەرێم هیچ ئاوڕێکی لە ئێمە نەداوەتەوە و ئەم بابەتی کەلەپوریەی زۆر پشتگوێ خستووە، بڕوا بکە هەتا پاککردنەوە بەیانیان خۆم بێم سەر جامخانەکان ئەسڕمەوە، ڕێکخراوێکین مانگی 1 ملیۆن مەسرەفمان هەیە لەم بارە نە نەبارەیە، ئەم شوێنەشیان ناوە بە ئێمە، سەرەڕای ئەوەش ساڵی ملیۆنێک و 200 هەزار لە ئێمە وەرەگرن، ئەمە جێی نیگەرانیە. وەک خۆتان ئەبینن ئەم مۆزەخانەی ئێمە دەرگای واڵایە لە 11ی بەیانی تا 5ی ئێوارە بە خۆبەخش، هەموو کەسێ بۆی هەیە بێ سەردانی ئەم مۆزەخانەیە بکات، چی بیانی بێت چی خەڵکی ناوخۆمان بێ، واتا بێ بەرامبەرە ئەم مۆزەخانەیە. هەدەف و ئامانجی ئەوەش ئەمەیە کە خەڵک ئاشنا بێ بە کەلتور و کەلەپوری نەتەوەکەمان. لێرەیا پارچەیەکی گرنگترمان هەیە، دوای ئەوەی کە لەگەڵ چەند زانایەکی شوێنەوارناس و مۆزەخانەی لۆڤەر و چەند خەڵکێکی خەمخۆر پشتڕاست بۆوە ئەم پارچە گەورەیە کەمەربەنە هی سپای بابانە. سپای بابان کە لە کوردستان لە قەڵاچۆلان یەنە شاری سلێمانی ئیمارەتێکیان هەبووە و بە هەچ هۆیەکەوە هاتنەتە سلێمانی. ئەمە سپاکە کە لە دەرەوە ئاوا بەم شێوەی من وەستاوە، کەوایەکی کوردی لەبەرا بووە، ئەمەی لە سەروو کەواکەوە بەستووە. ئەمەش هێمای چییە؟ بۆچی ئەمەی بەستووە؟ ئەمە هێمایەکی ئەوەیە کە عەزەمەتی سپاکە دەرخات، گورجوگۆڵی سەربازەکەی بەر دەرگا دەرخات. ئەمە لە زیو دروست کراوە، عەیاری 500ە، واتا زیوی 100% نییە. خۆشبەختانە ئەم پارچەیە لە دوای پرۆسەوە ئێمەش ئەممان بە پارەیەکی مادی کەم کڕیوەتەوە و هێناومانە لێرە پاراستومانە و ئەم بابەتانەی کەش وەکو کەمەرە و هەیاسە هەر ئەمەش ئیشی جولەکە کۆنەکانی شاری سلێمانین. British Museum هاتن، مۆزەخانەی لۆڤەر هاتوون، جامیعەکانی ڕیجن هاتوون، زۆر جامیعەکانی کە هاتوون سەرسامی خۆیان دەربڕیوە بەم مۆزەخانەیە. لەبەرەوە وەک پێم وتی تاکە ڕێکخراوین لە شەرق الاوسەدا، لە خۆرهەڵاتی ناوەڕاستە ئێمە تاکە ڕێکخراوین موافەقەی ئەوەمان بۆ کراوە مۆزەخانەی کەلەپوری دروست کەین. ئیشەڵا لە دوای ئێمە ئەمە بێتە ڕێچکەیەک چۆن لە وڵاتی ئەسینا 3200 مۆزەخانە هەیە، لە ڕۆما 6000 مۆزەخانە هەیە، ئەکرێ وڵاتەکەی ئێمەش 10,000 مۆزەخانەی تیا بێ. بەیانی کە سەعات 10 یەم 11 دەرگای ئێراکەمەوە، ئێستا مەگەر تۆزێکیکە گوێم لە بانگەکە بێت بزانم کە سەعات 4ە یان 4 و چارەگە یان 3 و نیوە. ئەمەنە مرتاحم وەک ماڵی خۆمان، زۆر زۆر زیاترم پێ خۆشترە کە لێرە سەر یەم بۆ ئێرە ڕۆژانە کاتی خۆم لێرە دەوامەکەم بەسەرە.